ئێمە بە خوێندنە شاندێ بڕاستی کۆمیتە دۆستانیە کورد و یابانێ بوو، خوستن گۆ کۆمیتە کەش هەر شارپارچێ کوردستانێ بوو و ئێمە ئەم حازر بوون بناوێ هەڤەندی دن هندروێ شاندە کوردێ ڕۆژئاوادە و لوێ درێ ئەمە دان وسڵاندن کرد بناوێ شاندا کوردیە هەر چارپارچێ کوردستانی تەنێ ڕۆژ لە هەلات نەهات سەردەمێ وا هەبوون، وەکی دی لستا کار مە خارجیە یابانی دیت، مە بەرنەمانی دیتن، مە کۆنگرەکی بتەوایی لەدارخستن و کۆنگرەکی ڕاگەهاندنێ مەژوە خواست گۆ ئاریکاریە سیاسی مەرە بکەن و ئاریکاریە مرۆڤایی و ئاریکاریە تەکنۆلۆژی پێشە ڕۆژێدا کاربن ئاریمە بکەن.